چێژە بینم لە یاریکردنی مناڵەکان لە ناو ماڵدا. ماڵێکی زۆر گەورەمان هەیە، هەموو جارێ یاری ئەکەین، وەرزش ئەکەین. جوانی ئێوە و هەر گۆشێکی ئەم ماڵە وێنێکی تایبەتن بۆ من. لە دوای ئەو هەموو کاتە زیاتر هۆگریێرە بووم. پێکەوە بە خۆشەویستی دەستمان پێکرد. بە خۆشەویستیش بەردەوام دەبین. ماڵێک پڕ لە ژیان لە ئارامی و بەردەوامیمان بۆ ئێوە بەرهەم هێناوە. بەرزایەکانی سلەیمانی بەرزتر لە خەونەکانت.